بەناوی خوای بەخشندەی میهرەبان خوێندکاران و قوتابیانی خۆشەوی سڵاتان لێبێت. بابەتی ڕیدینگی ئەم جارەمان تایبەتە بە ئازاد قادر و کۆنگرەی لاوان. Azad Qadir and the Youth Conference. لێرەدا کۆمەڵێک زانیاری گرنگ دەخینە ڕوو سەبارەت بە کۆنگرەی لاوان کە لە دوورگەی مانهاتن لە ویلایەتی نیویۆرک ئەنجام دراوە و باز لە ناو نیشانی کۆنگرەکە و ئەو بابەتانش دەکەین کە ئازاد قادر پێشکەشیکردن لە میانەی کۆنگرەکەدا. سەرەتای بابەتەکە بە گفتوگۆی نێوان پێشکەشکارێکی تیڤی و پەیامنێرێک بە ناوی ڕۆزا گۆمێز دەست پێ دەکا. دواتر ئاڵوگۆڕی چەند ئیمەیڵێک لە نێوان ئازاد قادر و کەیدڕایلی و ستێلا. ئەم بابەتە پرسیارگەلێکی زۆری لێ هاتۆتەوە بۆ نمونە هەر لەم ناپەڕەیە کە دەکاتە لاپەڕە 28 تاوکو ئێستا 12 پرسیاری لێ هاتۆتەوە و لە لاپەڕەی بەرامبەر کە دەکاتە لاپەڕە 29 چەند قەولێکمان هەن چەند وتێک ئەوانیش تا ئێستا 6 پرسیاریان لێ هاتۆتەوە کە بە هەمووی دەکاتە 18 پرسیار. ئەمە چەند زانیاریەکی سەرەتایی بوون سەبارەت بە بابەتەکە و گرنگی بابەتەکە. فەرموون بە بێکەوە دەست پێ بکەین. سەرەتا پێشکەشکارێکی تیڤی قسە دەکات کچە قش زەردەجل سوورەکە بە ناونیشانەکەمان بیر نەچێت یونت 4 ریڤیژن یونتی 4 بەشی پێداچوونەوە. ناونیشانی ڕیدینگەکە بەم جۆرەیە It couldn't have gone better. واتە لەوە باشتر بەڕێوە نەدەچوو یاخو بڵێن قەت لەوە باشتر نەدەبوو. ئەمە ناونیشانی ڕیدینگەکەیە. And to end the news بۆ کۆتایی هێنان بە هەواڵەکان we go over to the 15th World Youth Conference. دەچینە سەرباسی 15مین کۆنگرەی لاوانی جیهان. Go over لێرەدا واتە to change from one subject to another. واتە لە بابەتێکەوە بچیە سەر بابەتێکی تر. Which is starting here in Manhattan کە کۆنگرەکە لێرە دەست پێ دەکات لە مانهاتن. Rosa Gomez has the story. بەسەرهاتەکە لای ڕۆزا گۆمێزە یان چیرۆکەکە لای ئەوە و دەشتوانین بڵێن تەفاسیری ڕووداوەکە لە لای ڕۆزا گۆمێزە. اینجا ڕۆزا گۆمێز قسە دەکات دەڵێ چی؟ Well, it is said that we live in a global community. هەڵبەتە دەگوترێت کە ئێمە لە کۆمەڵگایەکی جیهانی دەژین. Global community واتە کۆمەڵگایەکی جیهانی. And that's certainly true. ئەمەش بێگومان بە دڵنیاییەوە ڕاستە. Here today with over 2,000 young representatives from 176 countries. ئەمەش بێگومان ڕاستە لێرە ئەمڕۆ لەگەڵ 2000 نوێنەری گەنج لە 176 وڵاتەوە. واتە ئەمە ئەوە دەسەلمێنێ کە کۆمەڵگایەکی جیهانین. ئەوەک دەبینین 2000 نوێنەری گەنج وارووا لە 176 وڵاتی جیاوازەوە هاتوون. ئەمە پێمان دەڵێت کە کۆمەڵگایەکی جیهانین. Everyone is waiting in the main hall. هەموو خەڵکەکە هەمووان چاوەڕێن لە هۆڵی سەرەکی. بۆچی چاوەڕێن؟ چاوەڕێی چین؟ Because in a minute چونکە خولەکێکی تر پاش خولەکێکی تر یاخو بڵین لە ماوەی خولەکێکی تردا This conference is gonna be opened. وا بڕیارە ئەم کۆنگرەیە بکرێتەوە دەست پێ بکە. With a speech by the mayor of New York. بە وتێک لەلایەن پارێزگارەکەی نیویۆرکەوە. Speech واتە وتە. Mayor واتە پارێزگار. کەواتە پاشخولەکێکی تر وا بڕیارە کۆنگرەکە دەست پێ بکە یاخود بکرێتەوە بە وتەیەک لەلایەن پارێزگاری نیویۆرکەوە. While we're waiting لە کاتێکدا چاوەڕێین لە کاتێکدا هەر لە چاوەڕوانی داین Let's talk about the conference program. دەی با دەربارەی بەرنامە و پرۆگرامی کۆنگرەکە قسە بکەین. It is called Action for a Better World. پێی دەگوترێت کارکردن بۆ جیهانێکی باشتر. کە ئەمە ناونیشانی کۆنگرەکەیە، عنوانی کۆنگرەکەیە. And developments on every continent are gonna be discussed. و پێشکەوتن و بەرەو پێشچوونەکان لە هەموو کیشوەرێک بڕیارە گفتوگۆیان لەسەر بکرێت. Education in South America, for example. بۆ نمونە پەروەردە لە ئەمریکای باشوور. واتە وا بڕیارە گفتوگۆ لەسەر بارودۆخی پەروەردە بکرێت لە ئەمریکای باشوور. But look, the mayor is here. دیارە لەو کاتێک کە پەیامنێرەکە قسە دەکات فەخامەتی پارێزگار بە دەردەکەوێ بۆیە دەڵێ سیرکەن پارێزگار لێرەیە. And he's being given a great welcome. وەک دیارە زۆر بە گەرمگوڕی بە خێراتن و پێشوازی لێ دەکرێت. A great welcome
واتە بەگەرم و گوڕی پێشوازی لێکردن. ئێستا گفتوگۆی نێوان پەیامنێرەکە و وارووا پێشکەشکارەکە تەواو بوو. دێنە لای ئیمێڵەکەی ئازاد قادر کە بۆ میزرایلی مامۆستای ئینگلیزیەکەی ناردووە. سەرەتای ئیمێڵەکە دەڵێ چی؟ Dear Ms. Riley, Dear Ms. Riley, بەڕێز Ms. Riley. وشەی Dear لە سەرەتای نامە و ئیمێڵ بە مانای بەڕێز دێت. I've been having a fantastic time. من کاتێکی زۆر خۆش و باش بەڕێ دەکەم. بەسەر دەبم. واتە لە جێوێکی خۆشدام. Starting with Central Park on Sunday afternoon. سەرەتا لە Central Parkەوە دەستم بەگەڕان کرد لە پاژنیوەڕۆی ڕۆژی یەکشەممە. کاتە یەکەم شوێن کە ئازاد بۆی چوو کوێ بوو؟ Central Park. At 9:30 yesterday, دوێنێ کاتژمێر 9:30 the conference was opened by the mayor. کۆنگرەکە دەستی پێکرد. کۆنگرەکە کرایەوە لەلایەن کێوە؟ The mayor لەلایەن پارێزگارەکەوە. Ever since لەو کاتەوە واتە لەو کاتەوەی کۆنگرەکە دەستی پێکردووە I've been really busy. لە ڕاستیە زۆر سەرقاڵم. My presentation on building the new Kurdistan was at 2 this afternoon. بابەتی پێشکەشکردنەکەم دەربارەی بنیادنانی کوردستانی تازە کاتژمێر 2 ئەم دوای نیوەڕۆیە بوو. Building the new Kurdistan ئەمە ناونیشانی یەکەمین بابەتی ئازاد قادر بوو کە پێشکەشی کرد لە کۆنگرەکەدا. The audience was great. ئامادەبوانی کۆنگرەکە زۆر باش بوون. And there was lots of discussion. و گفتوگۆی زۆر کرا و زۆر شت تاوتوێ کرا. Discussion واتە گفتوگۆکردن، تاوتوێکردن. Audience بە مانای ئامادەبوان دێت. ئامادەبوان جەماوەر وارووا مانای گوێگرانیش دێت. So they must have been interested. بۆیە بەدڵنیاییەوە حەزیان بە بابەتەکە هاتووە. بەدڵیان بووە. It couldn't have gone better. قەت لەوە باشتر نەدەبوو. واتە لەوە باشتر بەڕێوە نەدەچوو. I've also been asked to speak for Kurdistan. هەروەها داواشم لێکراوە کە بۆ کوردستان قسە بکەم. واتە وەک نوێنەرێکی کوردستان قسە بکەم. In a discussion about oil and water resources in the Middle East. داوام لێکراوە کە بۆ کوردستان قسە بکەم لە گفتوگۆیەکدا دەربارەی سەرچاوەکانی ئاو و نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. Oil and water resources in the Middle East سەرچاوەکانی ئاو نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەمە ناونیشانی دووەمین بابەتی ئازادە کە لە کۆنگرەکە پێشکەشی کرد. I said I didn't know enough to take part in it. منیش گوتم وەک پێویست لێی نازانم یاخود زانیاری پێویستم نییە تاوەکو بەشداری بکەم تیایدا. Take part واتە بەشداریکردن. But the organizers kept asking. So I agreed. بەڵام ڕێخەرەکانی کۆنگرەکە پێداگریان کرد. Kept asking. واتە زۆر داوایان لێ کردم. So I agreed. بۆیە منیش ڕازی بووم بۆی کە بابەتێک دەربارەی سەرچاوەکانی ئاو نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست پێشکەش بکەم. It is at 11:30 tomorrow. یاخود بڵێن 11:30 tomorrow. بەیانی کاتژمێر 11:30 و بابەتەکە پێشکەش دەکەم کە دەکاتە ڕۆژی چوارشەممە. So there is too little time to prepare. بۆیە کاتی زۆر کەمم بەدەستەوەیە بۆ خۆ ئامادەکردن. And I am really nervous. وەڵا ڕاستیە زۆر شپرزەم، زۆر شڵەژاوم. Stella called yesterday evening. Stellaش دوێنێ ئێوارێ تەلەفۆنی کرد، پەیوەندی پێوە کردم. And she's going to show me around on Thursday. و بڕیارە ڕۆژی پێنجشەمە لەگەڵ ما بێت بۆ هەندێک شوێن. ئاشنام کات بە هەندێک شوێن. Show somebody around واتە to guide somebody when they visit a place for the first time. واتە ڕابەریکردنی کەسێک کاتێکە بۆ یەکەم جار سەردانی شوێنێک دەکەن. I'm looking forward to that. واتە بەتاسەوە بە تامەزرۆیەوە چاوەڕێم بۆ ئەو ڕۆژە. Be looking forward to doing something or to something means to feel happy and excited about something that's going to happen. واتە دڵخۆش بوون بە تامەزرۆیەوە بە تاسەوە چاوەڕێکردن بۆ ڕووداوێک بۆ شتێک کە ڕوودەدا. Best wishes Azad. Best wishes زیاتر لە کۆتایی نامەدا بەکاردێ مع أجمل التمنيات بعربي. اینجا کید رایلی وەڵامی ئیمێڵەکەی ئازاد دەداتەوە بەم جۆرە. Dear Azad, بەڕێز ئازاد. Thanks for your email this morning. سپاس بۆ ئیمێڵەکەت ئەم بەیانیە. واتە
سپاس بۆ ئەو ئیمێڵەی کە ئەم بەیانیە بۆت ناردم. I am pleased you're enjoying things. دڵخۆشم بۆی کە تۆ چێژ لە شتەکان دەبینی. دڵخۆشم کە جەوەکە بە کەیفی تۆیە. Didn't I say you would? ئەی نەمگوت بەدڵت دەبێ؟ یان نەمگوت چێژی لێ دەبینی؟ It is great you will be speaking for Kurdistan later on. شتێکی نایابە کە دواتر بۆ کوردستان قسە دەکەی وەک نوێنەرێک بۆ کوردستان. I'll be thinking of you. لەبیرم دەبی. I hope it goes as well as yesterday's presentation. ئومێدەوارم هیوادارم وەک بابەتەکەی دوێنێ بە باشی بەڕێوە بچێ. I am happy you'll be doing New York with Stella tomorrow. دڵخۆشم کە سبەی لەگەڵ ستێلا سەردانی شوێنە بەناوبانگەکانی نیویۆرک دەکەی. Doing لێرەدا بەمانای visiting the famous places in New York. واتە سەردانکردنی شوێنە بەناوبانگەکان لە نیویۆرک. But sad بەڵام پێشم ناخۆشە یاخود دڵتەنگیشم there is too little time to see much. دڵتەنگم پێشم ناخۆشە کە کاتی زۆر کەمت بەدەستەوە بۆ بینینی شوێنی زۆر. Best wishes, Kate Riley. ئیمێلی کۆتاییمان لەلایەن ستێلاوە نێرا بۆ کەیتی ئامۆزای دڵێ چی؟ Hi Kate, سڵاو Kate. دیارە خانەوادە و خزمە نزیکەکان لەیان خۆیاندا ناونیشان بەکارنیانن وەکو میستە یا مێز. Just to say that I met Azad this afternoon. تەنها ویستم ئەحواڵ پرسیەکت بکەم و بڵێم کە ئەم دوای نیوەڕۆیە چاوم بە ئازاد کەوت لە نزیکەوە. And things went well. وا ویستم ئەوشت پێ بڵێم کە شتەکان بە باشی بەڕێوە چوون. We didn't visit the Statue of Liberty in the end. لە کۆتاییدا سەردانی پەیکەری ئازادیمان نەکرد. بۆچی سەردانیان نەکرد؟ Because there were too many tourists. چونکە گەشتیاری ئەجگار زۆری لێبوون. بۆیە مەجال نەبوو لەبەر قەرەباڵیەکە نەیانتوانی سەردانی پەیکەری ئازادی بکەن. Instead, we took the Staten Island ferry. لە جیاتی ئەوە واتە لە جیاتی ئەوەی کە نەماتوانی سەردانی پەیکەری ئازادی بکەین بەلەمی دوورگەی ستاتن گرت. یاخو بڵین بە بەلەمی دوورگەی ستاتن ڕۆیشتین. ئەوەی لە ڤیدیۆکەدا دیارە ئەوە ستاتن ئایلند فێریە کە بەلای پەیکەری ئازادیدا تێپەڕ دەبێ. And had a great view as we sailed past. وەریمەنێکی جوان و نایابمان بینی کاتێک بەلای پەیکەری ئازادیدا تێپەڕ بووین. It was much quicker and also free. زۆر خێراتر بوو و هەروەها بە خۆڕاییش بوو. Then we went up the ESB. پاشان سەرکەوتینە سەر ESB. ESB here stands for Empire State Building. ئەمە کورتکراوەی ئەوە. Empire State Building. پاشان سەرکەوتینە سەر کۆشکی ئیمپراتۆری. It was getting dark. دنیا تاریک بوو یاخود بەرەو تاریکی دەچوو. So we saw the city lights. بۆیە ڕووناکیەکانی شارەکەمان بینی. What a sight! ئای چی دیمەنێکی جوان و دڵگیر بوو. Love Stella. خۆشەویستت ستێلا. ئیمێڵەکان کۆتاییان پێهات. ئێستا لە خوار ئیمێڵی کۆتایی بۆکسێکمان هەیە لەم بۆکسەدا چەند زانیاریکی تێدا سەبارەت بە کۆشکی ئیمپراتۆری. Welcome to the 102nd floor of the Empire State Building. بەخێر بێن بۆ 102هەمین نهۆمی کۆشکی ئیمپراتۆری. And welcome to New York's best views. و بەخێر بێن بۆ جوانترین و باشترین دیمەنەکانی نیویۆرک. On a clear day you can see for 18 miles. کە لە ڕۆژێکی ساف و بێگەردە دەتوانی لە مەودای 8 میلەوە ببینی. ئەمە بۆیە بەخێرایی چکە پێشتر باسم کردو لە بابەتی نیویۆرکدا. More amazing facts. ڕاستی فاکتی سەرسوهێنەری تر یەکێک لە فاکتەکان چییە؟ The ESB opened in 1931. کۆشکی ئیمپراتۆری لە ساڵی 1930 کرایەوە ئەمە گرنگە. And at 1,470 feet و بە بەرزی 1470 پێ it remained the world's tallest building for over 40 years. و بە بەرزی 1470 پێ وەک بەرزترین بینای جیهان مایەوە بۆ ماوەی زیاتر لە 40 ساڵ. بەڵام لە ئێستادا وەک دەبینین بینای زۆر لەوە بەرزتر هەیە. ئەوە لە سەردەمی خۆیدا کاتی خۆی کە لە ساڵی 1930 کرایەوە بۆ ماوەی 40 ساڵ بە بەرزترین بینا ماوەتەوە لە جیهاندا. فاکتی دووەممان its 102 floors have a total area of approximately 2.75 million square feet. 102 نهۆمەکەی کۆشکی ئیمپراتۆری ڕووبەری گشتیەکەیان نزیکەی 2.75 پێدوجایە. فاکتی سێم around
1,000 businesses have offices here. نزیکەی 1000 جۆرە بازرگانی نووسینگەیان هەیە لێرە لە کۆشکی ئیمپراتۆری. And 21,000 people work here daily. و ڕۆژانە 21,000 کەس لێرە کار دەکەن. لە لاپەڕە 29 کتێبی خوێندکار کۆمەڵێک وتەمانن، کۆمەڵێک قەولمانن، با بزانین ئەو وتانە لەلایەن کێوە گوتراون. یەکەمیان a member of Azad's audience، ئەندامێک لە ئامادەبوانی ئازاد. 2 a tourist لەلایەن گەشتیارێکەوە. 3 Kate Riley. 4 Stella. 5 the mayor of New York، پارێزگاری نیویۆرک. قولی A، وتەی A دڵێ چی؟ Wow! Look at the lights! Wow! سەیری ڕووناکیەکان بکە، سەیری گڵۆپەکان. You know, people like me only really see New York when we show visitors around. دەزانی یاخۆ دەزانی کەسانی وەک من تەنها ئەو کاتانە بەڕاستەقینەی نیویۆرک دەبینن کاتێک گەشتیارەکان بە شارەکەدا دەگێڕین. ئەم وتەیە لەلایەن کێوە گوتراوە؟ ئەم وتەیە لەلایەن ستێلاوە گوتراوە. کەواتە ئەگەر ئەم وتەیە هاتەوە بە پرسیارەکە داوات دێکرا لەلایەن کێوە گوتراوە؟ وەڵامی ڕاست چییە؟ ستێلا. قەولی دووەمان، وتەی دووەمان I'd like to ask this. حەز دەکەم ئەمە بپرسم، ئەو پرسیارە بکەم. Roughly، بەنزیکی، how big is the population of Iraqi Kurdistan today? بەنزیکی دانیشتوانی کوردستانی عێراق چەندە؟ حەز دەکەم ئەمە بپرسم. حەز دەکەم بزانم بەنزیکی دانیشتوانی کوردستانی عێراق چەندە؟ ئەم وتەیە لەلایەن کێوە گوتراوە؟ It was said by a member of Azad's audience. لەلایەن ئەندامێک لە ئامادەبوانی ئازادەوە ئەم وتەیە گوتراوە. قولی C، What? You mean we've waited 3 hours to get here? چی؟ مەبەست ئەوێ 3 ساعت چاوەڕێمان کردووە تا گەیشتوینەتە ئێرە؟ And we can't even go up inside the statue anymore? و تەنانەت ناتوانین هیچ تر بەنێو پەیکەرەکەدا سەرکەوین؟ ئەی ئەم وتەیە لەلایەن کێوە گوتراوە؟ It was said by a tourist. لەلایەن گەشتیارێکەوە ئەم وتەیە گوتراوە. وتەی D، Your discussions this week، گفتوگۆکانی ئەم هەفتەتان will help، یارمەتیدەر دەبن to shape the future of our world، بۆ تەشکیلکردن و بنیادنانی داهاتووی جیهانمان. So، بۆیە let me just say again، بۆ ئیجازەم دەن دووبارە ئەوە بڵێم that New York offers you a huge welcome. کە نیویۆرک پێشوازیەکی گەرم و گوڕ و مەزنتان لێ دەکات، پێشوازیەکی گەرمتان پێشکەش دەکات. ئەم وتەیە لەلایەن کێوە گوتراوە؟ It was said by the mayor of New York. ئەمە لەلایەن پارێزگاری نیویۆرکەوە گوتراوە. قولی کۆتایی، وتەی کۆتایی E، Welcome back Azad. بەخێر بێتەوە ئازاد. Now, I'd like to give our English class a short presentation. ئێستاکە حەز دەکەم بابەتێکی کورت پێشکەش بە کلاسی ئینگلیزیمان بکەی about یاخود on your experiences in New York. بابەتەکە دەربارەی چی بێت؟ دەربارەی یاخود سەبارەت بە ئەزموونەکانت لە نیویۆرک. Experiences، your experiences واتە ئەزموونەکانت in New York، لە نیویۆرک. ئێستا خوێندنەوەکە تەواو بوو، دێنە لای پرسیارە وزاریەکان. Multiple choice questions. Question number 1، پرسیاری یەک The World Youth Conference was in dash and it was opened by a speech by. پرسیاری یەکەم دەڵێ چی؟ کۆنفرانسی جیهانی لاوان لە یەکێک لەم شوێنانە بوو و کۆنفرانسەکە بە وتارێک دەستی پێکرد لەلایەن یەکێک لەم شەخصانە. A، مانهاتن، کۆنفرانسەکە لەکوێ بوو؟ لە مانهاتن و بە وتەیەک دەستی پێکرد لەلایەن کێ؟ The Mayor of New York، سەرۆک شارەوانی نیویۆرک. B، کێردستان، لە کوردستان بوو، ئازاد قادر بە وتەی ئازاد دەستی پێکرد. نیویۆرک، لە نیویۆرک بوو، The Organizers بە وتەی ڕێکخەرەکان دەستی پێکرد. D، سلەیمانی، لە سلەیمانی بوو، ڕۆزا گۆمێز بە وتەیەک لەلایەن ڕۆزا گۆمێزەوە دەستی پێکرد. وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی A. کۆنگرەی جیهانی لاوان لەکوێ بوو؟ لە مانهاتن و بە وتەیەک دەستی پێکرد لەلایەن The Mayor of New York. Question number 2، پرسیاری 2 The World Youth Conference was opened by. کۆنگرەی جیهانی لاوان لەلایەن کێوە کرایەوە؟ لەلایەن کێوە ئیفتتاح کرا؟ A، ڕۆزا گۆمێز. B، ئازاد قادر.
C. The Mayor of New York. D. Kate Riley. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. کۆنگرەکە لەلایەن کێوە کرایەوە؟ لەلایەن The Mayor of New York. سەرۆک شارەوانی نیویۆرک. Question number 3 پرسیاری 3. Over 2,000 young representatives in the conference discussed one of the following. زیاتر لە 2,000 نوێنەری گەنج لە کۆنگرەکە یەکێک لەم بابەتانەی خوارەوان تاوتوێ کرد. A. Action for a better world and developments in every continent. کارکردن بۆ بەرەوپێشچوون و جیهانێکی باشتر لە هەموو کیشوەرێک لە هەر کیشوەرێک. B. Oil and water resources in the Middle East. سەرچاوەکانی ئاو و نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. C. Reach a world agreement to get rid of all weapons of war. گەیشتن بە ڕێکەوتنێکی جیهانی بۆ خۆڕزگارکردن لە هەموو چەکەکانی جەنگ. Get rid of واتە لە کۆڵخۆکردنەوە. D. None of them. هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. Action for a better world and developments in every continent. واتە زیاتر لە 2,000 نوێنەری گەنج لە کۆنگرەکە ئەم بابەتیان تاوتوێ کرد. Question number 4 پرسیاری 4. The World Youth Conference program was called Dash. پرۆگرامی کۆنفرانسی جیهانی لاوان پێی دەگوترا چی؟ داوای ناونیشانی کۆنگرەکە دەکات. ناونیشانی کۆنفرانسەکە لێرەش A. Building a new Kurdistan. بنیادنانی کوردستانێکی نوێ. B. Top priorities of 2025. گرنگترین ئەولێتەکان بۆ ساڵی 2025. C. Education in South Africa. پەروەردە لە ئەفریقای باشوور. D. Action for a better world and development on every continent. کارکردن بۆ جیهانێکی باشتر و پێشکەوتن لە هەموو کشوەرەکان. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی D. Action for a better world and development on every continent. Question number 5 پرسیاری 5. The second presentation of Azad Qadir at the youth conference was dash. دومین بابەتی پێشکەشکردنی ئازاد قادر لە کۆنفرانسی لاوان بریتی بوو لە یەکێک لەمانە. A. Oil and water resources in the Middle East. سەرچاوەکانی ئاو نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. B. Our world today. جیهانی ئەمڕۆمان بوو. C. Building a new Kurdistan. بنیادنانی کوردستانێکی نوێ. D. The world's top priorities for 2025. گرنگترین ئەولێتەکانی جیهان بۆ ساڵی 2025. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. دومین بابەتی ئازاد کە پێشکەشی کرد لە کۆنگرەکە بریتی بوو لە Oil and Water Resources in the Middle East. Question number 6 پرسیاری 6. Dash was the person who showed Azad Qadir around. ئەو کەسە بوو کە ئازاد قادری بەناو شارەکەدا ژێڕا بە شارەکەی ئاشنا کرد. A. Kate Riley. B. Leila Jaff. C. Tara Ata. D. Stella. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی D. Stella بوو کە show Azad round واتە ئازادی ژێڕا بەناو شارەکەدا و ئاشنای شارەکەی کرد. Question number 7 پرسیاری 7. I'm pleased that you are talking about Kurdistan later on. واتە خۆشحاڵم کە دواتر دەربارەی کوردستان قسە دەکەی. خۆشحاڵم کە دواتر دەربارەی کوردستان قسە دەکەی. This was said by. ئەمە لەلایەن چێوە گوتراوە؟ A. The Mayor of New York. A. پارێزگاری نیویۆرک. B. Kate Riley. C. Dr. Haval Sherzad. D. A member of Azad's audience. لەلایەن ئەندامێکی ئامادەبوانی ئازاد. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. Kate Riley. Kate Riley بوو کەوتی خۆشحاڵم کە دواتر دەربارەی کوردستان قسە دەکەی. لە وەڵامی ئیمێیلەکەیدا بۆ ئازاد ئەمەی نووسی. Question number 8 پرسیاری 8. When Kate Riley said کاتێک Kate Riley گوتی It is great you will be speaking for Kurdistan later on. کاتێ وتی شتێکی زۆر باشە کە دواتر قسە بۆ کوردستان بکەی مەبەستی چی بوو؟ She meant A. The speech of the mayor of New York. مەبەستی لە وتارەکەی پارێزگاری نیویۆرک بوو. B. Azad's discussion about his visit to New York. مەبەستی لە گفتوگۆکەی ئازاد بوو دەربارەی سەردانەکەی بۆ نیویۆرک. Stella's plan to visit Kurdistan. مەبەستی لە
پلانەکەی ستێلا بوو بۆ سەردانکردنی کوردستان. D. Azad's discussion about oil and water resources in the Middle East. مەبەستی لە لێدوانەکەی ئازاد دەربارەی سەرچاوەکانی نەوت و ئاو لە خۆرهەڵاتی ناوەڕاست بوو. مەبەستی چی بوو کەوتی It's great you'll be speaking for Kurdistan later on. مەبەستی چی بوو؟ وەڵامی ڕاستبردیە لە هەڵبژاردەی D. Azad's discussion. هەتا مەبەستی لە لێدوانەکەی ئازاد بوو، گفتوگۆی ئازاد دەربارەی نەوت و سەرچاوەکانی ئاو لە خۆرهەڵاتی ناوەڕاست. Question number 9. پرسیاری 9. Azad Qadir couldn't visit Daesh while he was in New York. Azad Qadir نەیتوانی سەردانی یەکێک لەم شوێنانە بکە یان یەکێک لەم کەسانە کاتێ لە نیویۆرک بوو. A. The Empire State Building نەیتوانی سەردانی کۆشکی ئیمپراتۆری بکە. B. ستێلا نەیتوانی سەردانی ستێلا بکە. C. The Statue of Liberty پەیکەری ئازادی. D. Staten Island دوورگەی ستاتن. وەڵامی ڕاستبردیە لە هەڵبژاردەی C. The Statue of Liberty نەیتوانی سەردانی پەیکەری ئازادی بکە لەبەرەوەی گەشتیاری زۆری لێبوون لەبەرەوەی زۆر قەرەباڵغ بوو بۆیە نەیانتوانی سەردانی ئێوە بکەن. Question number 10. پرسیاری دا. Azad Qadir and Stella visited Daesh together. Azad Qadir و Stella بەیەکەوە سەردانی یەکێک لەم شوێنانەیان کرد. A. The Empire State Building. B. The Big Apple Hotel. C. The Big Apple Hostel. D. The Statue of Liberty. سەردانی کام لەم شوێنانەیان کرد بەیەکەوە. وەڵامی ڕاستبردیە لە هەڵبژاردەی A. The Empire State Building بەیەکەوە سەردانی کۆشکی ئیمپراتۆریان کرد. Question number 11. پرسیاری 11. The Empire State Building was opened in 1931. کۆشکی ئیمپراتۆری لە ساڵی 1930 کرایەوە and its dash و A. 102 floors 102 نهۆمە. B. 1.740 feet long 1.740 پێ درێژە called New Amsterdam پێی دەگوترا New Amsterdam. Both A and B are correct. هەردووکیان A و B ڕاستن. وەڵامی ڕاستبردیە لە هەڵبژاردەی A. کۆشکی ئیمپراتۆری لە ساڵی 1930 کرایە و 102 نهۆمیشە. Question number 12. The Empire State Building was the tallest building in the world for Daesh. کۆشکی ئیمپراتۆری بەرزترین بینا بوو لە جیهاندا بۆ ماوەی چەند ساڵ؟ A. 1930 years. B. Over 40 years. C. 1970 years. D. 1470 years. وەڵامی ڕاستبردیە لە هەڵبژاردەی B. Over 40 years. واتە کۆشکی ئیمپراتۆری بۆ ماوەی زیاتر لە 40 ساڵ بەرزترین بینا بوو لە جیهاندا. Question number 13. پرسیاری 13. Wow! Look at the lights! You know people like me only really see New York when we show visitors around. Wow! سەیری ئەو ڕووناکیانە بکە. دەزانی کەسانی وەک من لە ڕاستیە تەنها ئەو کاتانە نیویۆرک دەبینن کە کاتێک گەشتیاران بەناوچەکاندا ئاشنا دەکەین. کاتێک گەشتیاران بەناو شارەکەدا دەگێڕین بە شوێنەکان ئاشنایان دەکەین. کێ ئەمەی گوتووە؟ A. The Mayor of New York پارێزگاری نیویۆرک. B. Azad Qadir. C. One of Stella's college friends یەکێک لە هاوڕێیانی کۆلێژی ستێلا. None of them هیچ کامێکیان. وەڵامی ڕاست بردیە لە هەڵبژاردەی D. None of them ئەم قەولە هیچ یەکێک لەوانە نییە بەڵکو لەلایەن ستێلاوە گوتراوە. Question number 14. پرسیاری 14. Decide who probably said this. بڕیار بدە کە دەشێ کێ ئەمەی گوت بێ. I'd like to ask this. حەزەکەم ئەو پرسیارە بکەم. Roughly how big is the population of Iraqi Kurdistan today? بەنزیکی دانیشتوانی کوردستانی عێراق لە ئێستا چەندە؟ ئەم وتەیە لەلایەن کێوە گوتراوە؟ A. One of Azad's audience یەکێک لە لایەنگرانی ئازاد یەکێک لە ئامادەبوانی ئازاد. B. The Mayor of New York پارێزگاری نیویۆرک. C. الحاجی بوهاری حاجی بوهاری. D. Rosa Gomez. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. One of Azad's audience یەکێک لە ئامادەبوانی ئازاد. Question number 15. پرسیاری 15. Decide who probably said this. بڕیار بدە کە پێدەچێت چی ئەمەی گوت بێ. Your discussions this week
will help to shape the future of our world. گفتوگۆکانی ئەم هەفتەتان یارمەتی دەردەبن لە پێکهێنان و تشکیلکردنی داهاتووی جیهانمان. So let me just say that New York offers you a great welcome. بۆیە ئیجازەم بدەن تەنهاوە بڵێم کە نیویۆرک پێشوازیەکی مەزنتان لێ دەکات. A. The Mayor of New York ئەم وتەیە لەلایەن پارێزگاری نیویۆرکەوە گوتراوە. B. ستێلا. C. A tourist in New York گەشتیارێک لە نیویۆرک. D. A member of Azad's audience ئەندامێک لە ئامادەبوانی ئازاد. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. The Mayor of New York لەلایەن پارێزگاری نیویۆرکەوە. Question number 16 پرسیاری 16. Welcome back Azad. Azad بەخێر بێیتەوە. Now I'd like you to give our English class a short presentation. حەز دەکەم بابەتێکی کورت پێشکەش بە کلاسی ئینگلیزیمان بکەی on your experiences دەربارەی یاخود سەبارەت بە ئەزمونەکانت in New York لە نیویۆرک. Decide who probably said this. بڕیار بدە کە چێ ئەمەی وتووە. A. The Mayor of New York پارێزگاری نیویۆرک. B. ستێلا. C. Kate Riley. D. تارا ئەتا. ئەخ تارا ئەتا. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. Kate Riley کاتێ ئازاد دەگەڕێتەوە بەخێرهاتنی دەکا و داواشی لێ دەکا کە پرزنتیشنێکی کورت بابەتێکی کورت پێشکەش بە پۆلەکە بکە. Question number 17 پرسیاری 17. Azad Qadir was asked by his English teacher to dash. Azad Qadir لەلایەن مامۆستای ئینگلیزیەکەیەوە داوای لێکرا کە چی بکە. A. Talk about oil and water resources in Slimani. داوای دەکرد کە قسە بکات دەربارەی سەرچاوەکانی ئاو نەوت لە سلەیمانی. B. Give a short presentation about his visit to New York. بابەتێکی کورت پێشکەش بکات سەبارەت بە سەردانەکەی بۆ نیویۆرک. C. Help the conference organizers to take part in the mayor's speech. یارمەتی ڕێخەرەکانی کۆنفرانسەکە بدا بۆ بەشداریکردن لە وتارەکەی سەرۆک شارەوانی. D. Email Rosa Gomez. داوای دەکرد ئیمەیلێک بۆ ڕۆزا گۆمز بنێرێ. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. To give a short presentation about his visit to New York. دەربارەی سەردانەکەی بۆ نیویۆرک. ئەم پرسیارە بە چەند شێواز هاتۆتەوە. لە پرسیارێکیان دەڵێت داوای دەکا کە دەربارەی ئەزمونەکانی لە نیویۆرک، لێرە دەربارەی سەردانەکەی بۆ نیویۆرک. Question number 18 پرسیاری 18. Azad's teacher asked him to give a short presentation on dash. ئەمە جارێکی تری شاتۆتەوە پرسیارە. مامۆستاکەی ئازاد داوای دەکرد بابەتێکی کورت پێشکەش بکات سەبارەت بە A. Oil and water resources دەربارەی سەرچاوەکانی ئاو نەوت. B. Building the new Kurdistan بنیادنانی کوردستانێکی نوێ. C. His experiences in New York دەربارەی ئەزمونەکانی لە نیویۆرک. D. None. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. مامۆستای ئازاد داوای دەکرد کە بابەتێکی کورت پێشکەش بکات دەربارەی his experiences in New York دەربارەی ئەزمونەکانی لە نیویۆرک. ئەمە 18 پرسیاری وزاری بوو کە تاوەکو ئێستا لەم دوو لاپەڕێ هاتوونەتەوە. تاوان پرسیاری تری لێ دروست دەبێت بەڵام بابەتەکە زۆر درێژکرایە. تا ڤیدیۆیەکی تر و وانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن.